حەڤاڵ ئاراز محەممەد ئاغا ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و بەرپرسی مەڵبەندی چواری دۆک و سەرپەرشتیاری بانگەشەی هەڵبژاردن بۆ لیستی هاوپەیمانی کوردستانی پارێزگای دهۆک سەردانی کۆمیتێ ڕێخستنی بەردەڕەشی کرد لەلایەن بەرپرسی کۆمیتە و ئەندام و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆمیتەی بەردەڕەش پێشوازی لێکرا. ناکرێت ئەو شتانەی مەکردی وتمان ئەو خزمەتەی لە سوورەکە کراوە مقام نەکرێ بە چێشەکە ئەو یەکێتی حەدەبوو کۆتایی بێت و مۆزوعش ئێستا ئەو لیستەمان هەیە لیستی هاوپەیمانی کوردستان بە سەرۆکاتی کاکوباتە هەموومان پێکەوە لەگەڵ کاندیدەکە ئیش بۆ کاندیدەکە بکەین ئەو خەڵکانیشمان پێکرێ بەس کاندیدەکانمان زەماوەرەکەمان دەنگ بدەین گەلێک زۆر دەکرێتەوە. دیارە خۆتان دەزانن ئێمە بەرەو هەڵبژاردن دەڕۆین لیستی هاوپەیمانی کوردستان بە سەرۆکاتی کاکوبات و کاندیدەکانمان لە دەڤەرەکە ئێمە هاتوین بۆ باگەشەکردن و یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆژ بە ڕۆژ لە بێزندایە وەزعی یەکێتی نیشتیمانی کوردستان ئێمادەکاریەکان بۆ هەڵبژاردن بۆ سەرکەوتنی لیستی هاوپەیمانی کوردستان هەموو شتەکانمان تەواو کردەوە دڵنیان کاندیدەکانمان لیستەکەمان سەرکەوتنی گەورە بەدەستدێنیت. درێژەی سەردانەکەی هەڤاڵ ئاراز محەممەد ئاغا سەردانی مەڵبەندی مووسڵی کرد بە مەبەستی پیرۆزباییکردن لە هەڤاڵ نەسڕوڵڵا سوورچی وەک بەرپرسی نوێ مەڵبەندەکە. هەڤاڵ نەسڕوڵڵا سوورچی خۆشحاڵی خۆی دەڕبڕی بە بۆنەی هاتنی شاندی مەڵبەندی چواری دهۆک. یەکەم جار زۆر سوپاسی هەڤاڵانم لە مەڵبەندی چواری دهۆک کە هاتن بۆ سەردانمان لە دووەم ڕۆژی دەست بەکاربوونم جێگای خۆشی و شادی هەموو لایەکمانە. دارم کەوا هەمیشە سەرکەوتوو بین و هەموومان وەکو یەک تیم ئیش دەکەین بۆ سەرخستنی یەکێتی نیشتیمانی کوردستان لەم وەزعی هەڵبژاردن کە ئێستا بەرەو ڕووی دەچین. هەڤاڵ ئاراز محەممەد ئاغا و ئیمان ئامێدی کاندیدی بازنەی ئاکرێ و بەردەڕەش و شێخان بە مەبەستی ئاگاداربوون لە چۆنیەتی و بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردن سەردانی کۆمیتەی شێخانیان کرد. دواتر هەڤاڵ ئاراز محەممەد ئاغا لەگەڵ ئەندام و لایەنگرانی کۆمیتەی شێخان کۆبووە لە کۆبوونەوەکە باز لە ڕەوشی ئێستای هەرێمی کوردستان و گرنگی هەڵبژاردننی ئەنجومەنی نوێنەرانی عێراق و لیستی هاوپەیمانی کوردستانی کرا. دواتر بەشداربووانی کۆبوونەوەکە سەرنج و تێبینەکانی خۆیان خستە ڕوو. محەممەد جەلیل، کەناڵی بادینان، قەزای شێخان.